ئەم کاتەتان باش هاوڕێیان، ئەمڕۆ باسی بابەتێک ئەکەین ئەویش ئەوەیە چۆن بڕینی پەڕ لە هەندێ جۆری کەناریە کە پەڕەکانیان زۆر زۆر چڕە لە کەناری وەکو بۆردەر بێت یاخود مفەتەل بێ ئەوە بێت ئەبێ بە شێوەیەک ئێمە ئەو پەڕە ببڕین کە تەنها بەم شێوەیە کۆئەندامی زاوزێی نێرەکەیا مێکە دەربکەوێت کە لێرە هەیە واتە ئەمە کەناریەکە کە پێویست ناکات بیبڕم بەڵام هەر بۆ نمونە هێناومە بەم شێوەیە تۆزێک لێرە ئەبڕی و تۆزێک لەوێ ئەبڕی و تۆزێکیش لێرە ئەبڕی هەتا بەم شێوەیە دەرئەکەوێت بەم شێوەیە و نابێ پەڕەکە بە شێوەیەک ببڕین کە پێستەکەی دەرکەوێت چونکە ئەو تەیرە تووشی نەخۆشی ئەبێ و سەرمای ئەبێت و ناشبێ ئەم پەڕە ببڕین کە ئەبێتە هۆی گواستنەوەی تۆو لە نێرەوە بۆ مێ و چ نێر بێ و چ مێ بێ و وتم نابێ هەموو تەیرێکیش بیبڕی بۆی چونکە پێویست ناکا ئەگەر ئیلا پەڕەکەی چڕ بێ و لەگەڵ ڕێز و سڵاوم سپاس.